هاوڕێیان زوو خەبەرم کەنەوە باشە؟ باشە مامۆستا. باشە مامۆستا. نەشڵەژاویت؟ بۆچی بشڵەژێم چیتە؟ چوزانم وڵا هەر لە خۆمەوە پرسیم. من تۆزێش لەژاوم. نازانم لە خۆمەوە هەستێکم هەیە. ئەگەر لێم پرسی ناتوانم باسی کەم. هەستەکەم شتێکی باش ڕۆیاوانە؟ لەسەر خێر. بێگومان تۆ کەسە جێ نەهێشتووە. من کوڕەکەمم بە جێ هێشتووە. زۆر قورسە. ڕاستەکەیت. من لە تۆ ئارامترم. چونکە من ئەوەی ئەمەوێ ئەیبەم لەگەڵ خۆمە. ئێ زۆر چاکە. من تۆ زێخەوم. باش. ئەوەم بەدڵە. ئەوە چۆن کردی مامە بولێن؟ زۆر ئاسانە. وەرە با فێرەکەم وەرە سێرکە. ئەبێ ئاوا بیگری باشە؟ ئەها پەنجا ئاوا پێکەناویەوە. دێ وەرە. ئاوا؟ نا. زۆر بەرزی مەکەرە باشە؟ بەرەو خوارەوە بینە. باشە؟ دێ ئەها ئەو ناوەڕاستا بینەوە خەتە؟ ڕێک بیکەرە هاویەوە. بەرەو ئەوێ بەرەو ناوەڕاست. تێگەشتی؟ دێ یاریکە ئێستم نیشێم. ئەرە بەری ناکەوێ. براکم ئەوەنە خەفەن مەیە بخۆ. لەگەڵ ئەو سەرزلایە چێ بۆ لەندەن. هیچ نەوێ بەپی بوتمە با منیش نم زانیا کاکە. ئەو کاتە لەبەردەم دەرگاکە گێژەکەش سەیرم ناکرد. عەلی ئەتەوێ بڵێ چی؟ ئەتەوێ بڵێ چی؟ دەی ئەوە من قینە. ئەوێ مناڵە چی؟ چۆنە بێ لەگەڵ ئەو مناڵە شتی وا بکە ئەو؟ ێ خۆسینەم گەمژە نییە. ئەگەر بچووکترین شتیشی لەگەڵ ئەو کوڕایە هەبوایە ڕێگەیە تۆ ببینیت؟ لەوە نیە بان قەز وای کردێ ها؟ بۆی لە کاتی ڕۆشنە خەفەتم باتێ لە دەقەی خیرە گۆڵم لێ. شتی وا نابێ کاکە. سینم لەو جۆرە کەسانە نییە. ئەمە نایی بێشەخسیاتی زینم شتی وا ناکە. لە ڕێگا بووین بۆ ماڵەوە. سێکە چاوی پڕ ببوو ئەگریا. خۆ ئەزانە بیل لە چییە کاتەوە چی لە مێشکایە؟ لەو کاتێ تەلەفۆن بۆ تۆ کرد. سینە مافی ئەوە هەیە ها؟ ئەوە چیە کاکە؟ مافی ئەوەی هەیە بێشکی کوڕەکەی تێک بات و بەجێ بێڵێ؟ مەمەجان چۆنە؟ خراپە کاکە خراپە. هەندێک جار کەسێری ئەکەی وا پێکەنێ. باسکە کەوت ئیتر خراپەکەوێ. خۆ ئاگاو لێ بوو دوێنە چی کرد. تەواوی خەفەت دایگرتووە. ئەوە بگرە. ئەوە چیە کاکە؟ دەروون ناسی تورک جان؟ نا کاکە. هیچ جار واشم لێ ناتوە. نا براکەم بۆ تۆ نییە. بۆ مەمەد جان. ئەترسم لەوە خراپتری بکە. وەرە خۆ هیچی وا ناکە کاکە. ڕۆن تۆزێ قسەی لەگەڵاکەن و چەند سەعاتە دانیشن و تاو دڵیام سوودیە بێ. هەم لە بیریشن نەچێ من دایک و باوکم جیابوونەوە. زۆر باش زانم لە چ حاڵەتێکە. یانی هەڵی سوودیە بێ؟ ناوی گولکانە. هاوڕێیەکی کۆنمە. دەروو ناسێکی باشە. بەڕامێن تاقیب کەنەوە. ئەوە تا سینەما لە هەڵی گرە. علی سلاو. نزیکی ساعتێکە بەگەشتین. ئوتێلەکە زۆر خۆشە. زۆر نزیکیشە. چارەکە لە نەخۆشخانەکەەوە دوورە. ئەگەر لێرەوە بە پێ بڕی. ئێوە چیتان کرد؟ ئەلو گوێ لێمە؟ گوێم لێتە. باشە. ئەزانم لە من تووڕی تو ناتەوێ قسە بکەی. بەس با قسە نەکەین. ئێدە باشە. بۆچی قسە نەکەین؟ با بۆ خۆمان قسە بکەین. ڕاستە پێم نەوتی یوسف یەر لەگەڵ ما لەبەر ئەوەی ئەمزانی بی لەشتی پێمانە ئاکەیتەوە. بۆیە پێم نەوتی علی؟ وایە ناقنیە. حەزەکە لە ئەخیرە لە دەقەی ئەخیرە گۆڵم لێکەیوە نیە؟ ئەی خوایە. ئەرێ من خۆشم نەم ئەوی زوا بێ. ڕاستە کە بیری لێکەیتەوە. ئەزانی تاوانی من ئەزانم. بەڵام هیچ کام لەم شتە بێمانانەی بە مێشکی توایەن. دڵنیا بە حەز ناکەی بزانی چی لە مێشکە. قسە لەگەڵ کوڕەکە تاقی؟ بەڵێ قسەی لەگەڵەکەم. مەمەد جان دایکیان چۆنی؟ گیانەکەم. چییە؟
بوی چه چند جواب او تلفن آن نیات او. او هم ولی کیون؟ بام شما ویار خواهم استم جوابم او. الو کی جناب؟ من پیرم منم محمد جان. خیره کرکم بام کات درنگه. تو باشید؟ باش نیم با پیره او اگرید رولا کم؟ چی بوا؟ دیکم روش با پیره لکو باک ما بکنیم باکشم خفت اخوا بس حوله این هلکه سستی بیبکا باش اکورا کم مگری تواو ای من او جاره پیمو تی چی؟ نمود با پیره و همو کاتی لبشتی تویا؟ یک بولم با پیره با دلنیایی اویم بیانی با یکم تیاره ایم دی فرمیسکه که و بسره رو دی خاله که و بپیرم چی بوا پیم بلشتی کم بسره هاتوا؟ نوکه و پر با دل اگریه اسما کره ایو نوکه من اگریانن ها یم بو استانبولو بسه تن ای روخینم مهو بله آخه بله اچین باشتر روشتی وانیا؟ خیره خو آماده که اچین بو شر برو بلیتی یکم تیاره بکره اچین بو استانبول امره که بسر چاو بس اگر بلیتی یکم تیاره دست نکوت اگر دست من نکوت آه اوشتای داره بید واتا بلید بو آغا دز ناکوی ها؟ بره او فروک خانیش ویرانکم بسه چا آغام برو بلید کره اگر بلید دز نکو تیاره بکریه بگره اگر تیاره نما بو هلیکوپتره پیاکه سبینی بیانی لی استانبولم اگر تانی و روش نگیشتین برو با دلی خو گره با خو حل کنه تیو گیشتی ماهو بله تیگشم دی خیره خیره برو دی با تو رو نبه قابل پیش برکی چی؟ پیش برکی چی رو ککا؟ اما مساکوتی اوی باشین چی رو کمان بابنو سی خلاتی اینه لبیره نیه اوی پیوتین؟ والا من نم کردو هیچم بخیال نه هاو والا من نو سیوما دانه کی زور شاز درچو او اکی لینیه تو لی باز نکی باشا؟ خودکه تو یکم ابوی محمد جان زور خوش بوزانی؟ ای لوانه بابم رو لقی چیه که تو چو زنی؟ ماما چان دیدو ایق ساکینو ماما چان او چیه که لیره؟ وانا مخوین من لوگاتو با تو اما اگرم یعنی تو لوگاتو سعیه که؟ والای قابل چی بکم؟ چاکه افرم تو اغیب چو دل خواه ما دخ...